کاتی بڵاوکردنەوەی ئایفۆنی حەڤدەی پرۆ ماکس ئەکەوێتە مانگی نۆوە کە ئایفۆن 17 پێکیەت لە چوار زنجیرە، ئایفۆن 17، ئایفۆن 17 ئەیر و ئایفۆن 17 پرۆ، ئایفۆن 17 پرۆ ماکس، باترییەکی کە باترییەکی 5000 ملیئەمپێری لەسەر ئایفۆن 17 پرۆ ماکس ئەبەسێت. لە ڕووی دیزاینیشەوە پێشبینی ئەکرێ کە چوار کامێراکەی دیزاینێکی لاکێشەیی هەبێت. هیچ کەسێک هاتۆتە لای ئێوە بۆنە بڵێ من دەمەوێت لە ئێستاوە ناوەکەم بنوسرێت بۆ یەکەم کەس پێم بێت؟ بەڵێ بەڵێ هەر وەکو تۆزێک پێش ئێستا پێش ئەوەی بێن بەڕێزێک هات پرسیاری کرد ئیتر ئاوا جار جار یەت پرسیارەکان. وەکو کاتی بڵاوکردنەوەی ئایفۆنی حەڤدەی پرۆ ماکس ئەکەوێتە مانگی نۆوە هەموو ساڵێک ئەپڵ نوێترین بەرهەمی لە مانگی نۆیا بڵاوئەکاتەوە و نمایشکردنی ئەکەوێتە نۆی نۆ بەڵام بە بازاڕیکردنەکەی ئەکەوێتە ئاواهی دوانزەی مانگ بۆ 22 مانگ هەفتەیە دوای هەفتە دوای بڵاوکردنەوەی هەروەها وەکو هاوڵاتیان ڕۆژانە یان سەردانی ئەکەم پرسیاری ئایفۆن 17 ئەکەن و ئەڵێن کەی ناونوسین دەست پێ ئەکا بەڵام تر لە نزیکی مانگی نۆیا پێش نمایش کردنەکەی ئێمە دەست بە ناونوسین ئەکەین وەک کۆمپانیای هایستۆر و و لەگەڵ بڵاوکردنەوەی نوێترین بەرهەمی ئەپڵ ئێمە لە هایستۆر بەردەستی ئەخەین و بڵاوێکەینەوە لە بازاڕەکانی کوردستان و عێراق و تەنانەت لێرەش ئەمساڵ کۆنفرانسێکە بەسین بۆ کەناڵەکانی ڕاگەیاندن و نمایشی نوێترین ئایفۆن ئەکەین. وەڵای لە ڕاستیا هێشتا کاتەکە ماوێتی چونکە هێشتا مانگی هەشتە ئیتر دەستپێکی مانگی نۆ وەکو وتم دەست بە ناونوسین ئەکەین. هیچ کەسێک هاتۆتە لای ئێوە بۆنە بڵێ من دەمەوێت لە ئێستاوە ناوەکەم بنوسرێت بۆ یەکەم کەس پێم بێت؟ بەڵێ بەڵێ هەر وەکو تۆزێک پێش ئێستا پێش ئەوەی بێن بەڕێزێک هات پرسیاری کرد ئیتر ئاوا جار جار یەت پرسیارەکان. هۆکار چیە کە ئێوە لە ئێستاوە ناوەکەتان نەنوسیوە بۆی؟ هەتاوەکو نزیک نەبێتەوە ڕاستی دەست پێ ناکەین ئیتر بەس لە ئێستاوە خەڵک پرسیار ئەکات وەکو ئەو زانیاریانەی کە لەلایەن ئەپڵەوە ئێمە گەڕاوین و ئەو پێشبینیانەی کە هەیە تەنها ئەوەیە کە ئایفۆن 17 پێکیەت لە چوار زنجیرە، ئایفۆن 17، ئایفۆن 17 ئەیر و ئایفۆن 17 پرۆ، ئایفۆن 17 پرۆ ماکس، هەروەها نوێترین شتی کە موهیمترین شتە لە لای خەڵک باترییەکی کە باترییەکی 5000 ملیئەمپێری لەسەر ئایفۆن 17 پرۆ ماکس ئەبەسێت، هەروەها لە ڕووی دیزاینیشەوە پێشبینی ئەکرێ کە چوار کامێراکەی دیزاینێکی لاکێشەیی هەبێت ئەمساڵ. باشە ئێوە ساڵانە عادەتەن چەند کەس ناو دەنووسێت بۆ ئەوەی کە یەکەم کەس بێ ئەو ئایفۆنە وەربگرێت واتە بیکڕێت؟ وەڵای یانی دیاری ناکرێت بڵێم چەند کەس ناو ئەنووسێت بەڵام ئیتر ڕێژەیەکی زۆر ناونووسین هەیە ئیتر کە سەرەتاشیەت عادەتەن خەڵک زۆر زۆر پرسیار ئەکات. وەڵای نرخەکان عادەتەن گۆڕانکاری بەسەرایە تر لە سەرەتایە کە تۆزێک نرخەکەی گرانە بەڵام ئێمە وەک هایستۆر کەمترین نرخ دیاری ئەکەین ئیتر هەفتەیە دوو هەفتە دوایەوە بێگومان نرخەکەی بەردەوام لە دابەزینا ئەبێ وەک هەموومان ئەزانین وەڵای ئەوە هەنێ کەس هەیە کە یەت ئەیکڕێت یەکەم کەسە وەمانە هەنێکی لای گرنگ نییە کە ڕاگەیاندنەکان بزانێ کە یەکەم کەسە یا شتێکی ئا لەو بابەتە ئیتر یان ئەیکڕن ئەو کەسانەی کە حەزیان بە کڕینی نوێترین بەرهەمی ئەپڵ ئەبێ نزیکەی بەرەو سێ ساڵ ئەچێت. لە ماوەی ئەم سێ ساڵەدا بە هۆکاری ئەوەی کە بە نمونە کۆمپانیای ئەپڵ زۆر گۆڕانکاری وا لە مۆبایلەکانیدا دروست ناکات پێت وایە فرۆشی بەرەو کەمبوونەوە چووە یاخود هەر وەک خۆی ماوەتەوە؟ وەڵایی هەر وەکو خۆی ماوەتەوە ڕاستی ئەو کەسانەی کە هەوادارانی ئەپڵن بەردەوام یان سەردانی ئەکەن و تەنانەت یانی وەکو ئاشناییەک دروست بووە لە بەینی فرۆشیار و کڕیارەکەیا و بەردەوام یان نوێترین بەرهەم ئەکڕن و پرسیارەکەن.